گیرا و قرم خرام قالب خشتم، بادراو یکی ترم که خواهم گشتم، چاوتر لوبم که هم لدستم نایم، خواروجی بره با کل چاوی رشتم. دستکار خدای خوم و آکاریشم، با هرچی دچم لدستی او داریشم، هیچ کار به دست خوم نیه هرچی دیکم او پیمی دکا هشت گناه باریشم. بخوێندنەوە کراوە پرچک گیانم، زانستم ژیم بۆتە ئاو و نانم، 72 ساڵە بیر دەکەم دەخوێنم وا تازە دەزانم چ لە هیچ نازانم. زۆر کۆلکە مەلا و شێخەیە ڕێدەگرن لێم، لایەن هەڵەیە لە ژینی خۆشم بدوێم، خزمینە نەزانین چ بەڵایەکی زلە، هاتوومە جیهان دەبێ نەزانم من چێم. ڕۆژ گەورەیە چۆن بە تۆ بە قوڕوەی شێرم، زانم بەگەلێ نەهێنی خۆ دەبوێرم، زۆر پڕ لە گەواهراتە دەریای بیرم، دەرخستن و شاندانی بە کەس نابێرم. سەرکۆنەکەران دەڵێن کە مەستی بادەم، من گوێچکە بەوان تۆ سوتوانجان نادەم، سەرخۆشم و مەیخانە پەرستم بۆچی، هەر بۆیە کە خۆ لە خۆپەرستی لادەم. جارجارە پەنا بەمەی دەبەم ناچارم، خەمبارم و پێم ئەڵێن کە تاوانبارم، خۆزی وەکومەی درۆ و دزیش مەستیا کرد، مەردێک مەویست کە بیگوتا وشیار. چم داوە لە کوفر چم لە دین من ژیرم، مەیخاون و مەیفرۆشەتە چیە و پیرم، ماورە چیە پرسیم لە جەهان کەیفە گوتی، ڕووخۆشی هەواڵی تۆم و زویر زویر. با هەستم و چاو مەست و مێکی دوور کەم، بەس دەردی خەماندم و بەمەی درو سوور کەم، لاوێکێ بەڕووی هۆشی بزۆزم دادەم، با تاوێ لە خەوڕاوچێ لە خۆمی دوور کەم. چاو مەستەدە هەستە بێرە لام خونچە گوڵم، ماچم دێ بمدوێنەمەش چێنە دڵم، لەم دەفریمەیەت کاسەیەکم بۆ تێکە، تا نەبووە بە دەفر و کاسە و گۆزەک. وەرە لام چ دەربەسیبەت ناویم، پاراو کە دڵم سیس و کەسی بێ ئاویم، مەڕوانە کە پیرم دەمێ سەرخۆشم کەی، پێم وایە شل و شەنگە نەما میلاویە. ئەم جارە پەڵاسی شەرمجین پاورە دەکەم، ئەم دەردی هەژاوریم بەمەی چارە دەکەم، سێ بەردە دەنێمە مستی بیری پیرم، کێژی ڕەزی ڕووسووری ترێ مارە دەکەم. هێشتا لە بەهەشتا دەگەڕا بابادەم، لەو ڕۆژە من هۆگر و مەستی بادەم، ئەو تەڵتەکە پیری مەیفرۆش بێڕێژێ، تۆزێکی بە زێڕ و گەنجی قاڕون نادەم. مەیجەڕ وەرە بەرماڵ و جبەی دەفرۆشم، ڕیشم لە گرێ و دەنێم و شەی دەفرۆشم، تەسبێحی دەسم کە داوی فێڵبازانە، هەر کەس دەیەوێ بە چۆرەمەی دەفرۆشم. جانی منەمەی کە بێ ئەوم بێ گیانم، ژانم لە دڵایە باودەیە دەرمانم، هەر ئەو دەمە لام خۆشە کە مەیجێر بێژێ، هەردوو فڕیدی بڵێم بەسە ناتوانم. مەیک و پێک و گۆشت و مەزە و نانی گەنم، جانێ بەتەنێ لە چیمەنێ بێتە کنم، ماچی دەمی مەینۆشی لە سەرخۆشیدا، وەبزانە کە مەزنومیری ئەو ناوە منم.
میگر بدوتا و مستکانت مستم، میگر بدوتا و مستکانت مستم، تملابی لدو جهان به چی در بستم. هاواری لپیری دستگیر درویش، من پیر متون دوی که بگری دستم. مروان پشه ولو ببارم نکمم، برزم لهجاریا چیای سر بتمم. هر کس لسره که و خدا پیدا هوا، من خاونی ششدانجی کلو درد و خمم. میخانه پرست نبو متوشت کردم، بو پیریه برو پیر اوینت بردم. رو بینی که لیلاوت کا تو بشکا، دینداری کرنگاوی ریابو شرده. کاروان جیان گرک بلزبم راکم، میوان شوی دریج امجر خاکم. جانم درچو کتم مچانیک فرموی، دیواری لحد شکسته چون بار ناکم. دلداری تیاره خیلی سودایی کردم، بروان لطاوی سور و رنجی زردم. نرخی بزیک بار لسر لیوانم، پارسنگ دلی گرم و هناسی سردم. چه تاس به دنیای با مان و نمان، ای مانگ وره لدل دراویج خمان. خوشمانگ شوه حلیمه و می بینه، تا تشک ندا و مانگ لگورخانه کمان. دلتنجی هبه دبه دمی جنجی بری، بو بیر نهات و هات سماخم لبری. سوزی که مرگ تپلی نمانی لیدا، امنو تو دگل باب دمه هاو سفری. دنوین گلا پکو کنستو زورم، در بیر و خیال کمن لبیرتو زورم. هرچندی که در وان بیابانی نبونم، صد هندی اوانی چون نهاتو زورم. داخم گل یار و خوشویستان مردون، لشخاک نیوان کومل دار و پردون. چشمان لما یک همول ناو کار جیان، پیش ایمه و دو سه پشو مستی کردون. ورخانه نشینان کلبن سرپاشن، خوراینی وها کپو خاموشن. ای خواه لکام باده در خوارد دام، به هوشنو بو هتا سرخوشن. داخم اوی درهات و اوی کوناران، هاو با وشی مرگنو لدنیا تاران. کس نایت و برو جیان لی پرسم، لچوی بنو باری هواری یاران. گارل کنی من لهیچ پوچ دل خوشن، خشتی گلی کون مردوان دفروشن. راجیش ده گلی منو اوان بکره بخشت، تا گوری هجار تری پیدا باشن. پکنای حتا سر لجهانا جیربون، زور شیطی بیباده بجیم سیس و زبون. دست برد نکن تازه و سهمت، دنیا کنمام تازه ینکانه بتون.